دا تو وەرە مەترسە با. بیمە چێندەر کاکە خە بیمە چێندەر. ئێستا لەوێ ژنێکی هێناوە کە کەس نازانێ کێشە. چ؟ وەڵای ئەگە عیلاجی لە ئەوروپا هەیە ئامادەم لە سبەی ڕەوە زووتر نیە لێی بەم بەس پێمان بڵێ عیلاجی وێ لە چێ هەیە. باشە تۆ ئەو مۆزعە بۆ بە من ناڵێیت؟ لە یەک دەقە دوای هەموو شتەکی دەزانی ئەم سەرم وەختە بتەقی. ئەرێ بەس نییە شەممە کاتژمێر نۆ.